هەموو زستانێک لەگەڵ هاتنی سەرمادا هاوڵاتیان خەمی دابینکردنی سوتەمەنیانە، لە کاتێکدا ئەوە ئەرکی حکومەتە سوتەمەنی تەواو بۆ هاوڵاتیان دابین بکات. دەڤەری سۆران بە هەر چوار قەزاکەیەوە ناوچەیەکی کوێستانە و لە ئێستادا بەفر سپیپۆشی کردووە. حکومەتیش تەنیا بەرمیلێک نەوتی بە دانیشتوانی ناوچەکە داوە، ئەم بڕە نەوتەش بەشی وەرزی درێژی زستان ناکات، بۆیە هاوڵاتیان داوا دەکەن حکومەت سوتەمەنی زیاتر بۆ ناوچە شاخاوییەکان دابین بکات. چونکە ناوچەی هەرێمی حەوزی سۆران جێگایەکی ساردە سەختە هەموو کەسەکە زانی نەگە سۆران لای سیدەکان برێ برێ لای بارزان برێ ئەو مەتیقەی هەمووی وایە وچی دەشتی هەولێرێ وە نییە لە هەولێرێ ئێستانێکە ڕۆژێک ئەگەر ڕۆژ لە دەرێ بی حساب کە سۆی پێ ناکەن سۆ پێویستی پێ نییە بەڵام لێرە وە نییە ئێرانە ناوچەیەکی بڕێک سەختە لۆ بەفربارین و لۆ سەرمایە و خاستن عەوزی سۆران. لە هەمان کاتشا ئەبێ حکومەت یانی بۆ خەڵکی قەزای سۆران و دەوروبەری باڵەکایەتی دەڤەری باڵەکایەتی کە ناوچەیەکی شاخاوی زیاتر لە ڕووی بەفرەوە زیاتر ئەم ناوچەیە گرێتەوە قەزای سۆران بەڕاستی شوێنێکی زۆر ساردە لە هەمان کاتدا پێویستیمان بە سوتەمەنی هەیە. نەبوونی کارەبای پێویست و سووتەمەنی ژیانی هاوڵاتیانی ناوچە شاخاوییەکانی سەختتر کردووە، ساڵانە کە زستان دێت بارودۆخەکەیان دووبارە دەبێتەوە، لە کاتێکدا وەک خۆیان دەڵێن لە هەرێمێکی خاوەن نەوت و داهاتێکی زۆردا نەدەبوو ئەم کێشەیان هەبوونایە. بەڕاستی جێی داخە حکومەتی هەرێمی کوردستان لە ماوەی 29 ساڵی حکومڕانیدا نەتوانی مافە سەرەتاییەکان و خزمەتگوزاریەکان بۆ هاوڵاتیانی خۆی دابینکە نەتوانێت سوتەمەنی بۆ ئەو هاوڵاتیانی دابینکە کە بەتایبەتی ئەو شوێنانەی کە سەرما و سۆڵی لێە و بەفری لێ دەبارێ ینی بەڕاستی بەداخەوە هاوڵاتیان ناتوانن بە بەرمیلە نەفتێک بگەنە بەهار وەرزی سەرما و سۆڵە تێپەڕێنن دەبینی کە لە هەندێک لە وڵاتان کە قەیرانیشی تێدا گرفتیشان هەیە بەڵام ئەو گرفتانیان نییە گرفتی سوتەمەنیان نییە گرفتی غازیان نییە بەڵام لە بەداخەوە لە هەرێمی کوردستان ینی لەسەر دەریای نەفت هاوڵاتیانی بێنەفتە. داواکارین لە حکومەتی هەرێمی کوردستان زیاتر پەرە بە شاری سۆران و دەوروبەری بدە بۆ دابینکردنی سوتەمەنی چونکە بە حوکمی ئەوەی کە سنووری سۆران سەر سنوورە لەگەڵ حاجی ئۆمەران و مێرگەسۆر و سیدەکان شوێنێکە سەختە و زستانی زستانە سۆرانی ساردە جیاوازە لە شارەکانی تر بۆیە خۆشحاڵین کەوا جەوێکی بەفرایی و جەوێکی زۆر خۆش و ساردە و داواکارین لە حکومەتی هەرێمی کوردستان ئەگەر زیاتر پەرە بە شاری سۆران و گوندەکانی دەوروبەری سۆران بدە بۆ دابینکردنی سوتەمەنی و نەوت. ساڵ دوای ساڵ ڕەوشی دابینکردنی سووتەمەنی بۆ هاوڵاتیان بەرەو خراپتر دەڕوات، تا ئێستا هاوڵاتیان وەڵامی ئەو مەتەڵەیان دەستنەکەوتووە کە بۆچی نەوتی هەرێمی کوردستان چەندین وڵات و کۆمپانیای لێ بەهرەمەند دەبن، بەڵام ناتوانێ هاوڵاتیەکانی خۆی کە خاوەنی ڕاستەقینەی ئەو سامانە سروشتیەن گەرم بکاتەوە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.